bravo dai.
خوای گەورە میێرەبان بەڕاستی ئەوڕۆ لەگە نادین درێن شۆتێکم گەمە زۆر باشمان کرد ڕاستی بەڵام لە ئاخری دەقە بە خۆتانتان گۆڵێکمان خوارد ئەو گۆڵە زۆرە جوای گەمەی گۆڕی شۆی دوم ئەوەندە ویسمان تعویزکەینەوە بەڕاستی نەوانتانی ئەوەندە لە پێشەوە بەڕاستی ئەوڕۆ پێشەمان مۆفەق نەبوون تۆی پێشەوە مۆفەق نابی لە پشتەوە دەبین ماشی برزەویمان پێوە دیار بوو زۆرمان دیبوونمان پێوە دیار بوو پاشەوەی تەردەکەش کە کرا بەڕاستی لە حاڵەتە چیم نەمدیتە لە دوو حاڵەتی لێ کارتێکدا زرم لێرە کارتێکدا تاکید نەبەز تەردی کرد معنەوە غەڵەتە ئەختا لە تۆپانێ زۆر نۆرمالە پیرۆزبای لە نادیندرێن دەکەم ڕاستی شایانیان بوو لەمە باشتر تۆپانیان کرد مستحقی تۆپانیاندا ئەوڕۆ چه مستحقی گەمەی بداتن ئەو دەباتەوە پیرۆشیان بوو شایانیان بوو دەستخۆش لێ دەکەم کا حوسێن الحمدلله توانیمان سێ خاڵی گرنگ بەدەست بێنین احتفاظمان بە دوو گۆڵەکەمان کرد دوو گۆڵمان کرد احتفاظمان پێ کرد ئیشەڵا دوو یاری داهات و سەرکەوتن تۆما دەکەن و لە نازناوەکە بەدەست دێنین